دوای مانجیک لە تۆمار نەکردنی هیچ حاڵەتێکی پۆزتیڤ لە سنوورەکە ڤایرۆسی کۆرۆنا لە ژنو پیاوێکی شارۆچکەی حاجی ئاوای سنووری ڕانیە دەرکەوتەوە. لێرە تیمێکی پزیشکی خۆیان ئامادە دەکەن تا پشکنین لە هاوڵاتیانی ئەو گەڕەکە وەربگرن کە ئەوانی لێ نیشتەجێن یان ئەوانی لێژیاوە. تیمەکە سەرەتا پشکنین لە نوێشخوێنانی مزگەوتی گەڕەکەەکە وەردەگرێت چونکە زۆر تیم بەریەککەوتنیان لەگەڵ پیاوەکە هەبوو. لە سەرەتای پەیدابوونی ڤایرۆسەکەەوە کۆمەڵێک ڕێوشوێنی تایبەت گیراوەتە بەر بۆ پارێزگاریکردن لە خەڵک و لە هاوڵاتیانی دەڤەرەکەمان. ئەم ڕۆژداوە چوارچێوەی ئەو هەڵە بەردەوامانەدا کە یەکێک لە ئەنجامی شیکاریەکانمان دەرەنجامەکەی پۆزتیڤ بوو لە شاری سلێمانی پێیان ڕاگەیاندین دیارە سەردانی ئەوەی کردووە لەوێ شیکاری بۆ کراوە. ئێمە هاتین ئەو ڕۆ ئەو نزیکانەمان وەرگرت کە مەمثلەن هاوسەی ئەو پیاوەنیان لە مزگەوت مەمثلەن پەیوەندی بەردەوامی هەیە ڕۆژانە لەگەڵیان لەگەڵ هاوڵەکانی و لەگەڵ زیرانەکانی 24 سامپڵمان وەرگرت و شاڵا نەتایجیان باش دەبێت. زۆرترین ئەو کەسانی کە بەریە کەوتنیان لەگەڵ تووش بووکە هەیە نوێشخوێنانی ئەو مزگەوتن کە ئێستا تیمێکی پزیشکی بەڕێبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین لێرن بۆ دڵنیابوونەوە لە تەندروستی ئەو کەسانی کە بەریە کەوتنیان لەگەڵ تووش بووکە هەیە. لەگەڵیدا تیمێکی دیکەی بەڕێبەرایەتی بەرگری شارستانی ڕاپەڕین لێرن دەیانەوێت مزگەوتەکە بڕشێنن. لەگەڵ وەرگرتنی پشکنین لە بەرکەوتوانی تووش بووکە تیمێکی بەرگری شارستانی ڕاپەڕین مزگەوت و گەڕەک و ماڵی تووش بووکە بە دەرمانی دژە ڤایرۆس دەڕشێنن. هەوڵی تیمەکان بۆ دڵنیابوونەوە لە سەلامەتی بەرکەوتوانی تووش بووکە و پاراستنی دانیشتوانی گەڕەکەەکەیە. سەرەتای بڵاوبوونەوە ئەم ڤایرۆسی کۆرۆنادا وەکو بەڕێبەرایەتی بەرگری شارستانی ڕاپەڕین هەستای مەڕشاندنی هەموو ئەو ناوچانەی کە لە سنووری بەڕێبەرایەتی ئەمەدا بە تاقیمکردن و پاکردنەوەی هەموو ئەو شوێنانە و ئێستاش کە ئەو نەخۆشە لە سنوورەکەی ئەمەدا هەیە هەستای بە ڕشاندنی ئەو گەڕەک و ئەو ناوچە ئەو شوێنانەی کە بەرکەوتوەکە سەردانی کردن. هەردوو تووش بووکە ژنومێر دێکن و خەڵکی ئێران و لە حاجیاوە نیشتەجێن. ئەوان تەمەنیان لەسەر و 6 ساڵیە. ژنەکە سەردانی ئێرانی کردووە بەڵام هاوسەرەکەی نا. لە کاتی گەڕانەوەی ژنەکە لە ئێران لە مەرزی باشماخەوە لە سلێمانی کەرەنتینە کراوە. دوای پشکنین بۆ خۆی و هاوسەرەکەی دەرکەوتووە. هەردووچیان تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون و ئێستا لەژێر چاودێری پزیشکیدان. ئارەسەمین کوردستان 24 شارۆچکی حاجیاوە.